هەنکە لە گوڵ و میوە ئەنیشێ، بە مژین مایەی هەنجوینە چێشێ. چزۆکەی ژاری تاڵی تێدایە، هەنجینیش وا خوا فەرمووی شیفایە. ئەمە نموونەی حاڵی دونیایە، شیرینی تاڵی هەر لەگەڵدایە. ئادەمیزادیش زۆرتری وایە، هەر چاکەیەکیان بەدی لە دوایە. هەنگ بۆیە ناوی بە چاکە ئەبرێ، کە پێیەوە دای ئەو خۆشی ئەمرێ. کاشکی بەدکاریش وەک ئەو بوایە کە پێیەوە دای خۆی بمردایە. مار تا لێی نەدەی وەزندی نییە. شێر ئەمان ئەدا و پیشەی مەردییە. بەڵام دووپشک و هەندێ لە ئینسان لەبەر قین نییە بووە بە خوویان. ئەڵێن کە شەیتان خراپیان ئەکا، خێر شەیتان پێشتر لە دوامان ناکا. ئای بۆ خوا پێداو کە ڵەگەڵ بەدکار لە جێی خراپە چاکە بکاتە کار.